ئامادەکاریەکانی کورد بۆ ئەگەری هەموارکردنەوەی دەستوری عێراق بەردەوامە و لەو چوارچێوەیەدا حکومەتی هەرێمی کوردستان و نوێنەرانی کورد لە لیژنەی هەمواری دەستور بە بەشداری شارەزایانی دەستوری کۆنفرانسێکیان ساز کرد و لە کۆنفرانسەکەدا شەش گروپ بۆ پێدانی سەرنج و ڕێنمایی بە نوێنەرانی کورد لە لیژنەی هەمواری دەستور پێکهات. حکوومەتی هەرێم و بە هەماهەنگی لەگەڵ لایەنە پەیوەندارەکان و شارەزایەکان وەرکشۆپێکمان کرد سەبارەت بە ئەگەرەکانی هەموارکردنی دەستور و ئەو ئامانجانەی کە لە پشت هەموارکردنە چییە و هەڵوێستی هەرێمی کوردستان لەم بارەوە بۆیە خۆشبەختانە هەنگاوی باش نرا و شەش کۆمیتە لیژنە پێکهێنرا بۆ دراستکردن و پێشکەشکردنی ڕاسپاردە بۆ لیژنەی باڵا کە حکوومەتی هەرێم دایمەزراندبوو بە هەماهەنگی لەگەڵ سەرۆکایەتی هەرێم. تا ئێستا ئێمە کۆمەڵێک ئەندامێکی لیژنەی هەمواری دەستوریش دەڵێت، کۆبوونەوەکانیان بەردەوامە، بەڵام تا ئێستا دەستیان بە هەموارکردنەوەکە نەکردووە. تا ئێستا ئێمە کۆمەڵێک کۆبوونەوەمان کردووە وەکو کاک دکتۆر یوسف ئاماژەی پێدا شەش کۆبوونەوە کراوە لەگەڵ سندیکاکان لەگەڵ سیاسەتمەداران بەڵام تا ئێستا نەگەیشتوینەتە سەر ئەوەی بە تەواوی بڵین لەم مادەیەوە دەستمان پێکردووە خەریکی داڕشتنەوەی پلانێکین لە گەڕانەوەمان بۆ بەغا لە یەکەم دانیشتنی ئەو لێژنەیە کە بزانین لە کوێوە دەست پێ ئەکەین ئایا هەرموو مادەکان هەموارەکرێتەوە یا چەند مادەیەک هەموارەکرێتەوە ئایا بەپێی مادەی 126 کارەکانمان ئەکەین یان مادەی 142 کە ئێستا بۆتە جەدەلێک لە شقامی سیاسی عێراقا. سەرۆکی فراکسیۆنی یەکێتیش لە ئەنجومەنی نوێنەران باس لەوە دەکات، ڕووداوەکان هەموویان ئاماژە بۆ پێویستی دروستکردنی فراکسیۆنی هاوپەیمانی کوردستانی لە بەغدا دەکەن. وەڵی هاوپەیمانی نیشتیمانی یعنی تێناگەم ینی حزبە سیاسیەکان لەم ئەحداسانی کێسا لە ناو عراقا ڕوو ئەیات لەم لەم ئەحداسە قورسانە زیاتر چاوەڕی چی ئەکەن کە تێبگەن هاوپەیمانی کوردستانی زەرورە و یەکڕیزی کورد و خیتابی کوردی زەرورە چونکە هیچ حزبێکی کوردستانی نییە هەرچەندێک بێت ژمارەکەی بتوانێ بە تەنیا بەرەو ڕووی ئەم هێرشە گەورەیە بێتوانێت کە لەسەر هەرێمی کوردستان هەیە. شارەزایانی دۆخی عێراق و ئەندامانی لیژنەی هەمواری دەستوور کۆک بوون لەسەر ئەوەی کە دەستلەکارکێشانەوەی عادل عەبدولمەهدی کاریگەری لەسەر پرۆسەی هەمواری دەستوور نابێت، بەڵام کەمێک پرۆسەکە خاو دەکاتەوە. هاوکات بە گرنگیشیان زانی زەمینەی پێکەوە کارکردنی لایەنە کوردستانیەکان لە بەغدا بڕەخسێت و ڕا و سەرنجی شارەزایانیش بە بەردەوامی وەربگیرێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.